ئەمڕۆ بەشێکی پیشەوەران بە بێ بەرامبەر کار ئەکەن. لە پشدەر کونە پێستەکان ئەمساڵ پەنیریان کەم کردووە. لە گۆپتەپەش کچێکی گوڵفرۆش هەیە بە شێوازێکی تایبەت گوڵەکانی بەخێو ئەکات. سڵاوتان لێ بێت. لە شارەکانی هەرێمی کوردستان بۆ یادی لەدایکبوونی پەیامبەری ئیسلام شیرینی و خواردن دابەشکرا، ژمارەیەک پیشەوەریش ئەمڕۆ بێ بەرامبەر کار ئەکەن. لە هەولێر لە لای قەڵا و لە سلێمانی لە سەرای شارەکە خەڵک کۆبوونەتەوە و ئەو یادەیان بەرز ڕاگرتووە. ئەمساڵ ژمارەیەکی زۆر منداڵ هاتبوونە نزیک قەڵای هەولێر، پەیامنێری 964 ژمارەیەکیانی کۆکردبووەوە، هەموویان ناویان محەمەد بوو. منداڵێکی کچیش لەگەڵ مورید و دەروێشەکان تێکەڵاوی دەنگی دەف و سروودە ئایینیەکان بووبوو و حاڵی گرتبوو. کونە پێستەکانی پەنیر لە سنووری پشدەر وەک پێشتر ئاوەدان نین، کەمبوونەوەی پیشەی ئاژەڵداری بەرهەمی پەنیری خۆماڵیشی لەو سنوورە کەمکردۆتەوە. حاجی ئیبراهیم نیو سەدەیە کاری کونە پێست دەکات، بە 964 ی وت، ساڵانی ڕابردوو 2000 پێستەی پەنیر بۆ لای ئەوان دەهات لەلایەن ئاژەڵدارانەوە، بەڵام ئێستا لەو ڕێژەیە نزیکەی 600 پێستە پەنیری تێدایە. کونە پێست ڕێگایەکی دێرینە و پەناگەیەکە بۆ هەڵگرتن و پاراستنی پەنیر، ئەویش بەهۆی فێنکی لە ناویدا و پەنیرەکە ئەپارێزێت و لە خراپبوونیش دووری ئەخاتەوە. سێ ساڵە ڕێکخراوێک دێت و ئەچێت دەفتەرێک دۆلاری پێ کۆناکرێتەوە تا ئەمبوڵانسێکی گواستنەوەی تەرم بۆ شارۆچکەی عەربەت بکڕێ. ئەوە لە حاڵێکدا سنووری شارۆچکەی عەربەت 7000 کەسی لێ ئەژیت. ئاسۆ زاڤ سەرۆکی ڕێکخراوی خەم بە 964 ی وت، بە گەرما و سەرما لە پشتی نیسان پیکئابێک یان کیایەکی دووتەنی مردووەکانمان دەبەین بۆ گۆڕستان. خواپێداو هەن ئامادەییان هەبووە پارە پێشکەش بکەن، بەڵام بڕەکە هێندە کەمە کە شایانی باسکردن نییە، لە دۆخێکدا خەڵک چاوەڕێی دابینکردنی ئەمبوڵانسەکەن. خانمێکی دەستڕەنگین لە گوندی گۆپتەپە بە ئاوی برنج و پەتاتە دەستی کردووە بە بەرهەمهێنانی گوڵی سروشتی، هەر کە دەچیتە باخچەی ماڵەکەیان چاوت پڕ دەبێت لە گوڵ و گوڵزار. ڕووبار ئەحمەد، خانمە گوندنشینەکەی گۆپتەپەیە، خولیا و بەهرەکەی هێندە سەرنجڕاکێشە کە 200 جۆر گوڵی سروشتی لە چوار ساڵدا بەرهەمهێناوە، زۆرینەیانیشی فرۆشتووە. گوڵی جەهەندەمی مەتاتەکانی ڕووبار خواستیان زۆر لەسەرە، لەبری پەینی کیمیاوی، ئەو کچە گوڵفرۆشە پەینی ژێر ئاژەڵەکان بەکارئەهێنێ کە پڕە لە ماددەی ئەندامی. لە 964 دەتوانن زیاتر لەبارەی ڕووبارەوە بزانن. کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان و خواتان لەگەڵ.